زان رایش کارو بربری گشتی کاروباری تندوستی و هروها تیمی بربریاتی خوپارزی تندوستی لگل رخرای تندوستی زیانی WHO هاتوین بو مراسمی ورگرتنی بریچی باش لپیدایستی پزشکی و پیدایستی خوپارزی تایبت با برنگاربونوی نخوشی ویروسی کورونای نوی کووید 19 که رخرای تندوستی زیانی دابینی کردوا و اوی دیبینین امروکا لکوگای ناوندی هرم تایبەت بە دەرمان و پێدایستی پزیشکی ئەم پێدایستیانەی دەبینن وەردەگرین کە پێدایستی زۆر گرنگن بریتیە لە سێ ئامێری هەناسەدانی دەستکرد ڤێنتلەیتەر سێ مۆنیتەر و لەگەڵ پێدایستیەکانی دڵکی تایبەت بە لەبەرکردنی خۆپارێزی کە گاونی پێدەڵێن پی پی ئی و پێدایستیەکانی تری دەستکێش و ماسک و عینەکی تایبەت بە خۆپارێزی و هەندێک لە پێدایستی تری پزیشکی کە لە ناو نەخۆشخانەکان بەکاردێت بە بڕی نزیکەی نیو ملیۆن دۆلار ئەم پێدایستە ئەوان دابینیان کردووە سوپاسیان دەکەین ڕێکخراوی تەندروستی جیهانی هەر لە سەرەتاوە لە لێژنەی باڵای وەزارەتمان لەگەڵمان بوونە و سوپاسیان دەکەین دوای ئەوەی چەندین جار داواکاریەکانمان پێگەیاندن و لە ماوەی ڕابردوش خولی ڕاهێنانیان بۆ ڕاهێنەرانی لە بواری بەرەنگاربوونەوە و چۆنیەتی تەعاملکردن لەگەڵ ئەم نەخۆشیە ئەنجام داوە و بڕی هەزار تێستی پشکنینی تاقیگەی بۆ ڤایرۆسی کۆرۆنای نوێ بۆمانیان پێشتر دابین کردووە سوپاس و دەستخۆشیان لێ دەکەین و ئەم وەچبێی کە ئێستا گەیشتووە بریتیە لەو پێدایستە پزیشکیانەی باسم کرد تا ئێستا ڕێکخراوی تەندروستی جیهانی WHO بە پێدایستی پزیشکی و خولی ڕاهێنان بەشداری کردووە هیچ بە ڕاستەوخۆ بڕێکی بودجە یان خەرجی و پارە و دابینکردنی هاوکاری نەکردووە تەنها بە دابینکردنی پێدایستی پزیشکیان بووە کە لەلای خۆیانەوە دابینیان کردووە و کڕیانە بۆیە سوپاسیان دەکەین دەستخۆشیان لێ دەکەین ئومێدمان وایە کە هاوکاریەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی WHO بەردەوام بێت و بتوانێت لە ئاستی ئەم هەڵمەتە گەورەی بەرەنگاربوونەوەی نەخۆشی کۆرۆنا بێت و بەردەوامش بن لەگەڵمان لە ڕاستپاردە و ڕێنماییەکانیان هەروها بۆ خولەکانی ڕاهێنان و چەندین پرۆژەی تری پێشنیار کراو جارەشتر سوپاسیان دەکەین دەستخۆشیان لێ دەکەین زۆر سوپاس باش زۆر سوپاس جەنابی وەزیر بۆ ئەو زانیارانی کە دەربارەی ئەو هاوکاریانە باست کرد ئێمە خۆشحاڵین کە ئێمە وەکو WHO پشتگیری لە وەزارەتی تەندروستی و حکومەتی هەرێمی کوردستان بکەین ئێمە پێمان وایە کە لەم کاتەدا تەنیا دەتوانین هاوکاری تەکنیکی هونەری و هەروە ئەو کەلوپە لە تەندروستیانی کە پێویستە ئێمە توانین دابینیان بکەین دەزانی ئێمە لە سەرانسەری جیهان قەیرانی کەلوپەلی تەندروستی هەیە و ئێمە وەکو ڕێکخراوی تەندروستی جیهانی ناتوانین هەموو داواکاریەکان لە هەموو وڵاتان دابین بکەین بەڵام ئەم هاوکاریانی ئەمڕۆ بەشێکە لە بەرپرسیارەتی ڕێکخراوی تەندروستی جیهانی و هیوادارشین لە چەند هەفتەی داهاتوودا هاوکاری زیاتر بگەینین بۆی زۆر سوپاسدانەکەم ئێمە لە دووهەمین کۆبوونەوەی لیژنەی باڵای وەزارەتمان لەگەڵ ئەنجومی وەزارەت و هەموو بەڕێزان بەڕێبەری گشتی تەندروستی پارێزگاکان و ئیدارەکانی سربەخۆ لە هەرێمی کوردستان کۆمەڵێک بڕیاری پێویستمان داوە و پاڵپشت بە یاسای تەندروستی گشتی ژمارە 89 ساڵ 1981 بۆ ڕووبەڕووبوونەوە بەرەنگاربوونەوەی ئەو مەترسیانەی بڵاوبوونەوە و تەشەنەکردنی ئەم نەخۆشیە کە یەکە لە نەخۆشیە گوازراوەکان و ترسناچی بڵاوبوونەوەی هەیە و لە جیهانیشدا ئێستا ئەم نەخۆشیە هێشتان کۆنترۆل نەبووە بۆی ئەمە بڕیارماندا کە ئەم قەدەغی هاتوچێ بە ڕێکارێکی نوێ و بە ڕێخستنەوەیەکی تر بەردەوام بێت و ئەم داوایەشمان بۆ وەزارەتی ناوخۆ ناردووە بۆی وەزارەت ناوخۆ بەیانی جێبەجێکردن و لەلایەن ڕێکاری پێویست لەلایەن ژوورەکانی ئۆپەراسیۆنەکان دادەندرێت سوپاس و دەستخۆشی لە ژووری ئۆپەراسیۆنەکان دەکەین و پارێزگارە بەڕێزەکان و سەرپەرشتیاری ئیدارەکان کە لەگەڵ بەیاننامەکان و ڕاگەیاندراوەکان و بڕیارەکانی وەزارەتی ناوخۆ بە سوپاسەوە بەڕێز جەنابی وەزیری ناوخۆ
ڕێکاری پێویستی لە ماوەی ڕابردوو گرتۆتە بەرەوە ڕەنگدانەوە کەشی زۆر بە گرنگی و دیارە کە لەم هەڵمەتەی قەدەغکردنی هاتووە و سنووردارکردنی کۆمەڵێک ڕێکار بە تایبەتیش لە ماوەی ڕابردوو دەرەنجامەکەی کۆنتترۆلکردنی تاڕادەیەکی باشی ئەم نەخۆشیە بۆ دوور بووینە لەوەی تەشەنە بکات بەڵام ئەوە ناگەێنێت کە مەترسی نەماوە مەترسی بڵاوبوونەوەی نەخۆشی ئەگەر یەک حالەتی شەبێت هەر مەترسیە چونکە لە یەک حالەت دەست پێ دەکات و ماوەی پێویستە شەپۆڵەکانی بڵاوبوونەوە و ماوەی سووری ژیانی ئەم ڤایرۆسە پێویستی بکاتە ئێستا لە کاتێکی هەڵی زێڕین داین بۆەوەی ئەم دەرەنجامە بپارێزین و دووری بخینەوە لە ترسناچی تەشەنەکردن و بڵاوبوونەوە بۆیە سوپاسی هاوڵاتیانی خۆشەویست و هەموو ئەو کەسانە دەکەین و هەموو لایەنە پەیوەنددارەکان بە تایبەتی هێزەکانی ناوخۆ و ئاسایش و پێشمەرگە و هێزەکانی پۆلیس کە ڕۆڵی گەورەیان بینی لە ماوەی ڕابرتوو لە قەدەغکردنی هاتووە و لە ماوەی داهاتوش بەدڵنیاییەوە سنووردارکردنی هاتووچۆ و قەدەغی هاتووە بە ڕێکارێکی نوێ بە کار ئاسانیەک دەبێت کە لەلایەن ژوورەکانی ئۆپەراسیۆن بۆ بژێوی ژیان و پێداویستیەکانی هاوڵاتیان و هەروەها ئەو ڕێکارە پێست و ئەو شوێنانەی کە پێویستە کاری ڕۆژانەی تێدا ئەنجام بێت ئەمانە هەمووی ڕێک دەخرێت و دواتر لە ڕاگەیاندەکان بڵاو دەکرێتەوە. ئێمە لە راپۆرتی وەزارەتی تەندروستی ئیشارەتمان بە هەنگاوەکانی کۆنتترۆلکردن و سیناریۆیەکانی کردنەوەی یان گەڕانەوەی سەرژیانێکی ئاسایی کردووە و ماوەمان دیاری کردووە چونکە تۆمارنەکردنی حالەتی نوێ ڕۆژانە بەڵگەی ئەوە نییە کە ئەم ڤایرۆسە نەمابێت بەڵگەی ئەوە نییە کە ترسناکی نەمابێت بەڵکو بەڵگەی ئەوەیە کە حالەتەکان دەدۆزرێتەوە و حالەتەکانی گوماناوی ئەوەی پشکنینی و تێستی تاقیگەی بۆ دەکرێت بە دڵنیاییەوە وەردەگیرێت و بەڵام ئەومە پێویستی بە کاتێکی زیاتر هەیە پێویستی بە ماوەیەک هەیە تاواکو بە تەواوەتی بتوێت سەرکەوتنی یانش کۆنتترۆلکردنی تەواو براک بگەێنرێت بۆیە لە کاتی ئێستادا ناکرێ بڵین بە تەواوەتی کۆنتترۆل کراوە بەڵکو ڕێژەی توشبوون و حالەتی توشبوون کەمتر بووە.